هەرچەندە ڕۆژانە پاک دەکرێتەوە، بەڵام هێشتا هێندە پیسە لەگەڵ چوونە ناو علوەکەی سلێمانی یەکەم وێنەی دەبێتە جێگەی سەرنج ئەو پاشماوانەن کە فڕێ دەدرێن. لە کاتێکدا ئێستا پەتای کۆلێرا بڵاوبۆتەوە. علوەی سلێمانی دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی شارەکە. ساڵی 2010 دروستکراوە و ڕووبەرەکەی 52 دۆنم زەویە و لە 154 کۆگا و 40 دوکانی بچووک پێکهاتووە. ڕۆژانە نزیکی 2000 هاوڵاتی سەردانی علوەکە دەکەن. لەگەڵ چوونە ناو علوەکە یەکەم دیمەن کە دەیبینیت پاشماوەیەکی زۆرە. کۆمەڵێک مناڵی بەرەگەز عەرەب تێیدا کارتۆن و پاشماوەکانی لێ هەڵدەگرنەوە. هەموو ڕۆژێک لە دوای کاتژمێر 4ەوە علوەکە پاک دەکرێتەوە، بەڵام کە دەچیت بە جۆرێکە دەڵێی هەر پاک نەکراوەتەوە و ئەمەش بەشێکی بۆ زۆری سەردانیکەری علوەکە دەگەڕێتەوە. پاکڕانەگرتنی علوەکە لە کاتێکدایە، ئێستا سلێمانی پەتای کۆلێرای تێدا بڵاوبۆتەوە. تەندروستیش ڕۆژانە بەردەوام داوا لە هاوڵاتیان دەکات سەوزە نەخۆن و میوەکانیش زۆر بەباشی بشۆردرێنەوە. یاسین عەبدوڵڵا یەکێکە لە خاوەن کۆگاکانی علوەکە و دەڵێت لە سەرەتادا وا بڕیار بوو کە علوەیەکی مۆدێرن بەرهەم بهێنێت، بەڵام هیچ کواڵیتییەکی نییە و کەسیش حەقی نییە بەسەریەوە. نە شارەوانی و نە حکومەت هیچ کەسێکی لاقێم علوێ نیە. ئەم علوەیە ئێمە پاکرەوەکەش هەموو علوەیەک خۆمان پارە ئەدەیت، خۆمان خەڵکمان گرتووە و هەر دوکانێک 40,000 دا دوکانی وایە بە پێی شوێنەکەی 100,000 دا هەیە 20,000 دا سەبوو نمونا ڕێزەیەکی 40,000 دەی ئا بەو کابرایی کە ئێواران پاکێکاتەوە، ئێمە خۆمان پارە ئەدەی. سەرهەد سەروەر یەکێکی دیکە لە خاوەن کۆگەکان و دەڵێت علوەکە شوێنێکی گشتییە، بەڵام بەهۆی زۆری هاوڵاتیانەوە بەردەوام پیس دەبێتەوە و دەشڵێت لەلایەن حکومەت و لایەنە پەیوەندیدارەکانەوە هیچ هاوکاریەک نەکرد. وڵای علوەکە وەکو پاکو تەمیزی و پاکو خاوێن ڕاگرتنی علوەی سلێمانی ئێمە خۆمان لەسەر حسابی خۆمان کە کەپس و ئەو کارمەندی پاکەرەوانەمان گرتووە و لەسەر حسابی خۆمان مانگانەیان ئەینێ و هەر دوکانی بڕەپارەیەکی ئەدەینێ کە هەڵەسن بە پاکردنەوەی علوەی سلێمانی و لە دوای ئیش و کار و ئێواران خەریگە بنین. خۆت دەزانی علوە شوێنێکی گشتییە و خەڵک زۆر ڕووی تێکە. بەجدی ئێمە وەکو خۆمان وەکو ساحێب دوکانەکانی علوەی سلێمانی زۆر گرنگی بە پاکراکردنی شوێنەکەمان و پاکو تەمیز ڕاگرتنی علوەی سلێمانی یاوە و بەردەوامیش بین لەسەری دایمە. بەتایشیت ئەبێ حکومەت و لایەنە پەیوەنددارەکان ئەرکێکی زۆر بەرچاویان هەبێ لەو ئیشەیە، یعنی جێدەستیان دیار بێ، بەڵام بەداخەوە تا یاسا هیچ شتێکی وایان نەکردووە و ئەوەی کە دایان ناوە تەنها لە چواردەوری علوەی سلێمانی بووە، چەندانەیەکی کەمە کە وابزانم دوو دانەیە. یعنی ئیشی ئێمە بەجدی کە ئاوا خەڵکێگەی بینێ بەو شێوەیە بێهاوکارین لەلایەن حکومەتەوە لەو ڕۆ لە ڕووی پاک و خاوێن ڕاگرتنی علوەی سلێمانیەوە. علوەی سلێمانی لەلایەن کەرتی تایبەتەوە دروستکراوە. لەبەر ئەوە بە پێی وتەی نزار کەمال لێپرسراوی شارەوانی سلێمانی هەموو ئەرکەکە لەلایەن کەرتی تایبەتەوە بەڕێ دەچێت، بەڵام ئەگەریش داوا بکەن ئەوان وەک شارەوانی سلێمانی هاوکاریان دەکەن. Thank you.